بەڵێ بەڕێزان دەچمە لای تەوری یەکەمی گفتوگۆکانی ئەمڕۆمان سەبارەت بە نەزۆکردنی سەگی بێلانە واروها تا چەندێک ئەم ڕێگای ڕێگاکی تەندروست و سەلامەتە بۆ کەمکردنەوەی سەگی بێلانە و مترسەکان لە ئێستادا چەندێکن لەسەر سەگی بێلان و هەم لەسەر هاوڵاتیان و منداڵانیش بەتایبەتی لە ماوەی چەند ڕۆژ ڕابردوودا چەندین حاڵەتی نەخوازراومان بینی کە بەهۆی سەگی بێلانەوە بەڕاستی چەند منداڵ و چەند کەسێک ئازار و زیانیان بەرکەوت بەداخەوە بۆ هۆی گیانلەدەستدانی منداڵێکیش هەڵبەتە هەموو ئەمانە بە بەردەوامی باس لە ڕێگا چارەکان دەکرێت بۆ کەمکردنەوەی سەگی بێلانە بە شێوازێک بێت کە زیان بە سەگەکەش و هەم بە کۆمەڵگەش نەگەێنێت جا ئێمە بۆ گفتوگۆکردنی زیاتر سەبارەت بە کەمکردنەوەی سەگی بێلانە و یاخود ڕێگای ڕێگە چارەکان بۆ کەمکردنەوەی سەگی بێلان دەچینە لای زۆر بەڕێز کەویار محەممەد کە بەڕێزان بەڕێوەبەری پرۆژەکانن لە دامەزراوی ڤیم پشتڕاستی ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵ من ئامادەن. کەویار خان سڵاو لێ بێت زۆر بەخێر بێیت. سڵاو لە ئێوەش دەستان خۆش بێ بۆ ئەم تەوەرە. کەویار خان ئێوە وەکو دامەزراوی ڤیم چەندێکە ئێوە لە هەوڵدان بۆ چارەسەرکردنی کێشەی سەگی بێلانە و لەگەڵ کێشدا هەماهەنگن بۆ ئەم ڕێگە چارانە کە بۆ کەمکردنەوەی سەگی بێلان و تایبەتتر نەزۆککردنیان دەگرنە بەر؟ دەستت خۆش بێ ئێمە لە دامەزراوی ڤم نزیکی سێ ساڵە خەریکی ئەم بابەتەین و دەمێکە هەستمان بۆ گرنگیە کردووە کە هەیە لە کۆمەڵگەی ئێمە کەلێنێکە پێویستەکان مە ئیشی لەسەر بکەین ئەوەش زۆربوونی سەگی بێلانەیە لەسەر شەقامەکان و لە دوای کۆرۆنا وەکو خۆتان ئەزان کە کەرەنتینە ڕوویا زۆربەی سەگەکان ڕوویان کردە ناو شار و بەرەبەرە ڕێژەیان زیاتر بوو ئێمە لە ساڵی 2021 ەوە دەستمان کردووە بەم ئیشە و لە ئێستەشەوە خەریکین بەردەوام ئەبین ئامانجی پرۆژەکە لەوایە کە سەگی بێلانە ڕێژەیەکی زۆریان هەیە لە سەر شەقامەکان لە سەر جادەکان ئەمە توندوتیژی بڵاو ئەکاتەوە یاخود پەلاماردان بڵاو ئەکاتەوە و لە عەینەن کاتیشا لەواچێ نەخۆشیش بڵاو بێتەوە لە ڕێگەی سەگەوە ئەگوازرێتەوە بۆ حەیواناتی تر و ئەشگوازرێتەوە بۆ مرۆڤەکان کەواتە ئێمە هەستاین بەوەی کە باسمان لەوە کرد چۆن بتوانین ڕێژەی سەگی بێلانە کەم بکەینەوە لەسەر شەقامەکان و چەندین شێوازی جیاواز هەیە مرۆڤان مرۆڤانەترین و ئاژەڵدۆسترین شێواز شێوازی نەزۆکردنی سەگی بێلانەیە و بۆیە ئێمە لە ساڵی 2024 مانگی هەشت دەستمان کرد بە دیسانەوە دووبارەکردنەوەی ئەم پرۆژەیە بە هەماهەنگی لەگەڵ شارەوانی سلێمانی و بەڕێوەبەرایەتی ڤێترنەری سلێمانیە و ئێستا پرۆژەکە نزیکی چوار بۆ پێنج مانگە بەردەوامە و زیاتر لە 400 سەگ تاکو ئێستا نەزۆک کراوە و لەگەڵیشیا ڤاکسین ئەکرێن دەرزیان لێدرێ بۆ پاراستنیان لە نەخۆشیەکان. بەڵێ ڕێژەی بەگشتی ئامارێکتان لایە یاخود خەمڵاندنێکتان لایە بۆ سەگی بێلانە ڕێژەکەیان چەندێکە و ئێوە لە ماوەی ئەو چەند مانگەدا 400 سەگتان نەزۆک کردووە ڕێژەیەکی زۆرە. بەڵێ بە دڵنیاییەوە ئێمە کە کار ئەکەین لەسەر هەر پرۆژەیەک بێ هەر بابەتێک بێ کاری درێژخایەنی بۆکەین ئیش بۆ ناکەین ئەمڕۆ با بڵین دە سەگ کەمتر بێتەوە لەسەر شەقامەکان ئیش بۆکەین پێ ساڵی داهاتوو دە ساڵی داهاتوو ڕێژەی سەگ زۆر زۆر لە ئێستا کەمتر بێتەوە نەزەوکردنی یەکێکە لەم ئامرازانە و باشترین ئامراز ئەمێ دووبارە ئەوە باس بکەمەوە کە مرۆڤانەترین شێوازە بۆ ئەم پرۆسەیە سەگ لە ساڵێکە نزیکی تەقریبەن چوار بۆ دە مناڵی ئەبێ سەگی مێ کەواتە ئێمە بە ئەگەر معدلەکەی وەرگین ئەگەر شەش وەرگین بۆ نمونە ئەم 500 سەگەی کێمە ئێستا وەرمان گرتووەڵی نەزۆکیەکەین زنجیرەی یەکەم 500 سەگە ئەگەر 250 مێ بێ ئەم 250 مێ یەکی شەش بەچکەیان ببێت کاتە بۆ ساڵی داهاتوو 1500 سەگی تازە هەن لەسەر جادە. شەش ئەوەنەی خۆیان بە لایەنی کەمەوە ڕێژەیان زیا ئەبێ ئینجا ئەم 1500 دیسانەوە بەو شێوازە کەواتە تاکو پێنج ساڵی تر دە ساڵی تر نزیکی 50 بۆ 100 هەزار سەگی زیاتر ئەبێ لەسەر جادە بە کەمکردنەوەی 500 سەگ بە نەزۆکردنیان کاتە 50 هەزار سەگمان کەم کردوێتەوە لە پێنج ساڵی داهاتووە و بەم شێوازە ئیشەکان ئەڕوا کارەکان ئەڕوا و حتمما بە دەستخۆشیەوە بۆ لایەنی شارانی بۆ ڤێترنەری سلێمانی کە ستافێکی زۆر باشیان هەیە ڕۆژانە ئاگاداری ئەو ئاژەڵانەن ڤاکسینیان ئەکەن نەشتەرگەریەکانیان بۆ ئەکەن و لە شوێنی تایبەتیادا ئەندرێت و دیسانەوە دوای ئەم نەشتەرگەریانە کە تەواو بوو عیلاجیان وەرگرت و باش بوون عەفو باش بوونەوە ئەخرێنەوە سەر جادە. بەڵێ باس لە ڕێگای نەزۆکردن کرد ئەمە تا چەندێک ئەم ڕێگایە تاکو ئێستا سەرکەوتوو بووە بەراورد بە هەر ڕێگایەکی دیکە، تەریقێکی دیکە کە بۆ کەمکردنەوەی سەگی بێلایەنە دەگیرێتە بەر و لێکەوتەکانی چی دەبێت؟ ئایا لێکەوتەی خراپی هەیە یان بە پێچەوانەوە ئەمە بە ڕای ئێوە سەرکەوتووترین ڕێگەیە؟ ئەمە سەرکەوتووترین ڕێگەیە کە تاکو ئێستا کرێ، ئەمەش لەسەر ئەساسی توێژینەوە ئەم قەرارە دراوە. ئەوە نییە هەستابێتین بڵێین با سەگ نەزۆکەین کەواتە با بیکەین. ئەم توێژینەوەیە نەک لە عێراق و کوردستان لە هەموو جیهانا کراوە و هەموو وڵاتێکیش کەوێ ڕێژەی سەگ کەم بکاتەوە ڕێژەی سەگ زۆر بێ سەر شەقامەکانیان بە نەزۆککردنیانە ئەوە ئەخرێتە شێڵتەرەکانیانەوە بەڵام وڵاتانی دەرەوە فەرقی ئەوەیە کە خەڵک لە شێڵتەرەکانە سەگ هەڵئەگرێتەوە لێرە ئەو بابەتە کەمترە کەواتە باشترین ڕێگە ئەوەیە ئەگەر لە ماوەیەکی دیاری کراودا هەتا لە وڵاتانی تریش ئەو سەگە هەڵنەگیرێتەوە نەزۆک ئەکرێن بۆی سەگی زیاتر نەخەنەوە بۆ داهاتوو ڕێژیان زۆر کاریگەری لەسەر سەگەکە کاریگەری نەرێنی جێ ناهێڵ یاخۆ بە چوانەوە هەست بە ئارامی دەکات یاخود بە شێوازێکی تر ئەو جۆرە نەخۆشی و ترسێک کە لە سەگا هەیە تایبەتی ئەم ماوەی پێشوو کە بینیمان نەزۆکردن ئەمە تەواو ئەو کێشانە حلەکات؟ بەڵێ بە دڵنیاییەوە وەکو باسمان کرد ڕێگا باشەکانی زۆر زیاترە شتە باشەکانی کە لە پرۆسی نەزۆکردنەوە یەت زیاترە لەوەی ئەگەر شتی خراپ هەبێ لەبەر ئەوەی وەکو غەریزە، سەگ غەریزەی تیایە نان خواردن مناڵ دروست کردن، کە نەزۆکیان ئەکەی ئەم غەریزانە کەم ئەکەنەوە، کە کەم بوونەوە کەواتە هادئتریش ئەبن، ئەو توندوتیژییان نامێنێ و لەگەڵیشیا هەموویان ڤاکسین ئەکرێن، لە نەخۆشیەکانیش ئەپارێزرێن. کەواتە زۆر زۆر ئیسفادەی هەیە بۆ سەگەکانیش و لەگەڵیا نەخۆشیشیان کەمتر ئەبێتەوە، هادئتریش ئەبنەوە شەڕیش کەمتر ڕووئەیا و بۆ مرۆڤیش کە ئەو نەخۆشیە گواستراوانە ناگوێزنەوە بۆ خەڵک. بەڵێ کەمکردنەوەی ژمارەی سەگ کاریگەری لەسەر ئیکۆسیستەمی زەوی جێ ناهێڵێت، چونکە ئەوانەی هەر ئاژەڵێک کە لە سروشتا هەن هەڵبەتە هەموو یەکە و حکمەتێکی خۆی و پێویستیەکی گرنگن بۆ کۆمەڵگە بۆ ژینگە، بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا کەمکردنەوەی ئەم سەگانە کاریگەریەکانی چی دەبێت لەسەر ژینگە؟ کەمبوونەوە و یا زیادبوونی هەر ئاژەڵێک لەسەر زەوی کاریگەری هەیە لەسەر ئیکۆسیستم. ئەوەی کە ئێمە ئێستا ئەیبینین ڕێژەی سەگ بە هێندە زیای کردووە کە کاریگەریەکی نێگەتیڤی هەیە لەسەر ئیکۆسیستم. کە سەگ زۆر بوو پشیلە کەمتر ئەبێ، کە پشیلە کەم بوو مشک زیاتر ئەبێ. کەواتە ئەمە سیلسیلەیەکە ئەڕوات. بۆ ئەوەی ئەم باڵانسە ڕابگیرێ ئەبێ ڕێژەکان باڵانسێک هەبێ لە بەینەکەیا. ئێستا ڕێژەی سەگ بە حەدێ زۆرە کە ئەوانەی تر زیاتر و یانی کەمتر ئەکاتەوە تەئسیری تێکردوون کەواتە ئێمە ئەمانەیە لە ڕێگەی نەزۆککردنیانەوە بۆ پێنج ساڵی داهاتوو بۆ دە ساڵی داهاتوو ئەو ڕێژەیە باڵانسی تیا بمێنێ کێ ماڵی نەزۆکیان ئەکەین ئێمە ناڵێین بنبڕیان ئەکەین ئێمە هەموو سەگێکی سلێمانی و دەوروبەری ناهێنین هەمووی نەزۆک بکەین و ئیتر سەگ بوونی نەمێنێ لە شارەکانە بەڵام زۆرینەی بنبڕ ئەکەین زۆرینەی نەزۆک ئەکەین لەبەر ئەوەی وەکو باسم کرد سەگێکی مێم لە ساڵێکە شەش بەچکەی ئەبیانی شەش ئەوەنەی خۆی زیا ئەکا لە یەک ساڵە ئەم سەگە ساڵی دومیش عینەن شتە بەچکەکەشی ئەگەر مێ بێ عینەن شتە کەواتە بۆ باڵانسی ڕاگرتنی ئیکۆسیستم پێویستەکە لە ئێستایا ڕێژەی ئەو سەگانە کەم بکرێنەوە لەسەر شەقامەکان. باس لەوە کرد کە ئێوە هەموو سەگەکان نەزۆک ناکەن دیاریکردنی شوێنێک بۆ هەڵبژاردنی ئەو سەگانەی کە بتانەوێت نەزۆکی کەن ئایا دیاری کراوە یاخود ئێوە بە گوێرەی ئەو پلانەی کە خۆتان داتان ناوە ڕۆژانە سەگەکان بەسەر دەکەن یاخۆ شوێنانە بەسەر دەکەن و کەم سەگانی لێن و ئەتانەوێت نەزۆکی کەن جیاوازی ئەکەن بۆ منە بڵێ ئەم سەگانە ئێمە نەزۆکی ناکەین ئەمانە نەزۆکەکەین هیچ پۆلێنکردنێک هەیە؟ نەخێر شتی وانیە بە ڕاندەملی ئەکرێت و لەگەڵیشا سەگەکان شارەوانی خۆی سەگەکان ئەهێنێت و ئێمە نەزۆکێکین ئێمە لەناو شەڵتەرەکەی شارەوانیە ئیشەکەین پەناگەی ئاژەڵانی بێلانە لەوەیە ڕۆژانە شارەوانی سەگ ئەگرێت و ئیهێنێتە ناو شەڵتەرەکەوە و ئێمەش لە ڕێگەی تیمە پزیشکەکانەوە ڤێترنەری سلێمانی نەشتەرگەریەکانیان بۆکەین ڤاکسینیان بۆکەین و دواتر بەپێی کاتەکە مێ پێویستی بە کاتی زیاترە بۆمانەوە پێویستی لەوەچە بە هەفتەیە دوو هەفتە بێت تاکو بە تەواوەتی برینەکانی ساڕێژە بێ و نێر پێویستی بە کەمترە نزیکی سێ بۆ چوار ڕۆژ و دیسان بەڕەڵا ئەکرێن و ئەخرێنەوە سەر جادە کە ئەخرێنەوە سەر جادە و ئەخرێنەوە سروشت تەوان بە شێوازێکی هادئترن و پاکترن و عەزێتیش نایەن. بەڵێ کەواتە ئەم سەگانە کە نەزۆک دەکرێن و ئەخرێنەوە سەر جادە بیرتان لەو نەکردووە کە شەڵتەرێک شوێنێکی تایبەت هەبێ بۆ داڵدەدانی ئەم سەگانە بۆی دووبارە نەبنەوە بە سەگی بێلانە و دووبارە نەچنەوە یاخۆ بۆ شێوازی کە لە سەر جادەکان لە شەقامەکان لە کۆڵانەکان دە زۆر جار ئەوە هەیە دەڵێن دەچنە ناو ماڵەکانیشەوە تایبەتیان لە ماڵانی کە دەگاکان کرابێتنەوە. سروشتی سەگ وایە کە حەزی لە شوێنی داخراو نییە دایم ئاژەڵێکە زۆر فراوانە لە هاتوچۆیە و بێ ئینسانیش ناژی. سەگ یەکێکە لەو ئاژەڵانەی کە یانی دایم بۆ باس کراوە ڕەفیقی ئینسانە. کەواتە ئەگەر بە شێوازێکی دروست بتوانن لە ناو شەقامەکانە بن و ڕێژەیان زۆر زۆر کەم بێ یاخود لە دەشتا بن ئێمە توانین ئەو باڵانسە ڕاگرین نە ئێمە عەزێتی ئاژەڵەکان بین و نە ئەوانیش بگەنە حاڵەتێکی کە عەزێتی خەڵک بن تەبعەن بریندارکردن و عەزێدان لە چیەوەیە گەر سەگ بۆ ئینسان بێ یان برسێتیە یان نەخۆشیە کە ڕێژەی سەگیش زیابوو کەواتە برسێتی زیا ئەبێ کەواتە نەخۆشیش زیا ئەبێ بۆی ئەمە چاک بکرێتەوە باش بێتەوە وای لێ نەیە کە سەگێک لەسەر جادە بین هەموومان حەزەری لێ بکەین بڵین ئەمە شتێکی خراپە یاخود عەزێتمانەیە بۆیە ئەو باڵانسە ڕاگرین و بزانین چی شێوازێک لەسەر جادەیە ئەوەیە کە ئەبێ ئەو عەمەلیاتانەیان بۆ بکرێ و لەگەڵیشیا ڤاکسین بکرێن. بەڵێ حاڵەت هەبووە کە ئەم سەگانە نەزۆک بکرێن دوا بە دوای ئەوە نەخۆشی هاری بگرن یاخود توندوتیژ بن یاخود حاڵەتی نەخوازراو ڕووبدات یاخود لە دوای نەزۆککردنیان ئیتر ئەم کێشەیە چارەسەر بە تەواوەتی لەو سەگەدا. من حەزەکەم ئەو بابەتە بۆ دکتۆرەکانی ڤێترنەری بەجێ بێڵم لەبەی بابەتێکی طبیە و سەحیە بەڵام بە شێوازێکی گشتی بەپێی ئەو داتا و بەحسانی کە ئێمە هەمانە تەوان نەخۆشی دایم ئیحتیمالە شتێک نیە بڵێ لە سەیا سە نەخۆشی بن بڕەکرێ بەڵام لە ڕێگەی ئەو ڤاکسین و دەرزی و عیلاجانەی کە بۆیان بەکارەهێنین ئەو ڕێژەیە زۆر زۆر کەمەکاتەوە بەڵام وەکو لایەنی توند لایەنی توندوتیژی یەک جار ئەو لایەنەی تر تەواو هادئ ئەبێتەوە دوای نەشتەرگەریەکە. تا چەندێک ئێوە ڕەچاوی ئەم خاڵانە ئەکەن؟ تا چەندێک پابەندن بەو ڕێنمایە تەندروستیانەی کە پزیشکانی ڤێتەنەری پێتان دەڵێت؟ بە دڵنیاییەوە ئێمە لە سایەسە بەو ڕێنمایانە پابەندین و لەگەڵ خۆشیانا یەکین، یانی ئێمە کە سەگەکان بەڕەڵا ئەکەینەوە بۆ شوێنە گشتیەکان بە هاوکاری پزیشکانی ڤێترنەری و کارمەندانی شارەوانی ئەم پرۆسەیە ئەنجام ئەدرێ. بەڵێ. کاتە هەمووی تەواو لەژێر کۆنترۆڵی خۆتاندان. پلانتان چییە؟ ئەمە تەنها لە چوارچێوەی سلێمانیدا ئەم پرۆژانە دەمێنێتەوە یاخود پلانتانە کە شار و شارۆچکەکان و ناحیەکانی دیکەی کوردستانیش بگرێتەوە؟ تەبعەن باشترە ئەگەر هەموو شار و شارۆچکە و ناحیەکانیش بگرێتەوە، بەس ئەوەش ئەکەوێتە سەر هەبوونی شێڵتەر، لەبەرەی سەگ کە نەشتەرگەری بۆ ئەکرێت یاخود کە ڤاکسین ئەکرێ پێویستەکە کاتێکی محەدەدی هەبێ بۆ ئیسراحەت کردن بۆی شوێنی برینەکانی نەبێ بە ئیلتیهاب و ئەوش پێویستی بە مانەوەیە پێویستی بە خواردنە پێویستی بە شوێنێکی ئەمانە لی بمێنێتەوە کەواتە گەر شێڵتەر هەبێ ئەو کاتە ئەتوانین ئیشیش بکەین لە سلێمانیە بۆیە بۆ ئێمە کارەکە ئاسانترە، شارەوانی خۆی شێڵتەرێکی داناوە و ئێمەش وەکو دامەزراوی ڤم هەستاین بە دابینکردنی چەندین کەرەستە و ئەجهیزە و هەتا شوێنیش بۆ زیادکردنی نەشتەرگەرییەکان بە هەماهەنگی لەگەڵ پزیشکانی ڤێترنەری کەواتە مەواکە پرۆسەکە ئاسانترەکە بۆ ئێمەش و بۆ ئەوانیش کە ئیشەکە باشترین شێوە بکەین. بەڵێ تاکو ئێستا نزیکەی 500 سەگی بێلانەتان نەزۆک کردووە کۆی گشتی ئامارێکتان لایە داتایەکتان لایە سەبارەت بە سەگی بێلانە ژمارەیان چەندێکە سنووری پارێزگای سلێمانی؟ تاکو ئێستا بە تەواوی دیاری نەکراوە ڕێژەیەک نییە بڵێین بزەبت ئەم ڕەقەمەیە لە سلێمانیا یاخود لە دەروبەریا بێ سەگ ڕۆژانە لە دەرەوەی سلێمانی ژێتە ناو سلێمانی لە شارەکانی تری شوێتە سلێمانی بە هەمان شێوان لە سلێمانیشەوە ئەڕۆنە شارەکانی تر لەبەی سەگ ئەو نیە بڵێی لە شوێنێکا جێگیر ئەبێت بەڵام وەکو ڕێژەیەکی سابت نەخێر تاکو ئێستا نیمانە. بەڵێ زۆر سپاس بۆ زۆر بەڕێز کەویار محەمەد بەڕێوەبەری پرۆژەکان لە دامەزراوی ڤیم سپاس بۆ تۆ سپاس بۆی کە لە بەیانی ڕۆی کوردستانی جێگەڵی ئێمە ئامادە بوویت زۆر سپاس دەستتان خۆش بێ. دەستی تۆش خۆش بێ زۆر بەخێر.